سبارت با دانوستانەکانی نێوان حکومەت هەرێمی کوردستان و حکومەتی فیدرالی سبارت با پشتی هەرێمی کوردستان لە بودجێ ساڵی 2021 کە ئەم هەفتەیە شاندەی حکومەت هەرێمی کوردستان سەردانی بەغدادی کرد و لەگەڵ لجنەی دارایی پەرلەمانی عراق کۆبوونەوەیان ئەنجامدا. ئەمە بابەتێک بابەتێکی کە پرسی هەڵبژاردنی پێشوەختەیە لە عراق کە باز دەکرێت لەوانەیە بۆ مانجیدا دوا بخرێت. لەسەر ئەم بابەتانە من میوانێکم لەگەڵ دەبێت بەڕێز بە شارکێکی ئەندامی پەرلەمانی عراق لە فراکسیۆنی پارتی بە شێوەیەکی ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان دەبێت. کاک بەشارم، کاتتان باش. ئەوەندەی ئێوە ئاگادار بن وارتان باش. لەم هەفتەیەدا شاندی دانوستانکاری حکومەت هەرێمی کوردستان لەگەڵ لیژنەی دارایی پەرلەمانی عراق کۆبوونەوەیان ئەنجامدا. گەیشتوونەتە هیچ لێک تێگەیشتنێک؟ ئەوەی ئێستا هەیە ئاڵ و گۆرکردنی زانیاریەکان و هەروەها ئەتوانین بڵین ینی هەر لایەنێک بۆچوونی خۆی دەخاتە بەرامبەر ئەوی دیکە و هەر یەکێک ئۆپشنەکانی خۆی ینی ڕوون دەکاتەوە. ئەوەی ئێستا هەیە بێگومان شاندەکەی ئێمە گەڕاوتەوە هەرێم و لەوانەش دوای دوو ڕۆژی دیکە ینی شەممەیان یەکشەمە دیسان کۆبنەوەی دیکەی هەیە لە بەغدا. کۆبنەوەکان بێگومان بەردەوام دەبن و ئەو کۆبنەوانە هەمویان لەگەڵ لێژنەی دارایی پەرلەمانی عێراقن، چونکە لێژنەی دارایی بتوانی بڵێین پەرلەمانێکی بچووکراوە، ینی تەفاهمی سەرەتایی و هەرە گرنگ لەوێ دەست پێ دەکاتن، ئەو دەچێتە ناو پەرلەمان. ینی ئێستا بەڕاستی ئەوان گویان گرت لە شاندی هەرێم کە ئەتوانی چی بکاتن تا چرا دەیەک ممکنە ڕازی ببێتن بە پێی التیزاماتی دەستوری بێگومان. وها شاندی عێراقیش هیچ وەڵامی نەبووە تا ئێستا، ئەویش چاوەڕێ دەکەن ینی کوتلە سیاسی عێراقیەکان بە تایبەتی بەراشیعەکان ئەوانەش ڕەنگە ینی ئەوانیش دوای ئەوەی کە لێژنەی دارایی دەگاتە ینی بۆچوونی تایبەتی خۆیان، ئەو کاتە لەگەڵ لایەنی سیاسی خۆیان قسە دەکەن بۆ ئەوەی بتوانن بڕایەکی سیاسیان هەبێ. خۆی جەنابت دەزانیت لە سەرەتاوە بابەتەکە سیاسیە، بەڵام ئێمە بۆ خۆمان باس دەکەین کە لە ڕووی فەنی هەندێک پێویستی بە تەفاهم هەیە و پێویستی بە زانیاری گۆڕینەوە و پێویستی بە داتا هەیە و لەلای خۆی ئەو هەرم ئەو پەرلەمانتارە خۆیەوە ئەفوو ئادەم ئەو پەرلەمانتارانە دەگەڕێنەوە لای حزبەکانیان بۆچی شاندێکی سیاسی لە هەرێمی کوردستانەوە ناچێت بۆ ئەوەی لەگەڵ لایەنە سیاسیەکان ئەمە یەکلایی بکاتەوە؟ شتێک بە جەنابت بڵێم، ینی من تا پێش فترەیەکیش پێم باش بووە کە شاندی سیاسی هەرێمی کوردستان بچێتە بەغدا. ئێستا پێم وایە ینی هەر شاندی سیاسی ینی ئەگەر بشیتن، بەڵام خۆ سیاسەتی ینی براشیعەکان زۆر وازحە، ینی لەسەر هەموو شتێک ناکۆکن، تەنیا لەسەر ئەوە نەبی کە ینی بەشی هەرێمی کوردستان ببڕن. اینجا بەڕاستی شاندی سیاسی ئێمە بچیت بۆ بەغدا، ینی لەگەڵ کێ قسە بکە و چی پێیان بڵێت و ینی ئەمن واتێ دەگەم وەڵامیان نابیتن بۆ شاندی سیاسی هەرێمی کوردستان. اینجا ئەگەر وابی شاندی هەرێمی سیاسی بۆچی بچیت بۆ بەغدا کە ئومێد نەبیتن کە گوێ بگرن و بشدانن کە هەرێمی کوردستان داوای ینی مستحقاتی ڕەوای خۆی دەکاتن. حەزەکەم لە من تێبێت بابەتەکە لەبەر ئەوەی کە سیاسییە ئەوان بڕیاری پێشوەختەیان داوە کە پشتی هەرێمی کوردستان ببڕن، کەواتە ئەم گفتوگۆیانەی چەند زامێکیان دەبێ؟ خۆمافی خۆمانە، ینی ئێمە دەستوورێکمان هەیە، ئێمە بە پێی دەستوور قسە دەکەین ئەو کاتە بەرامبەر گەلی عێراق، بەرامبەر گەلی خۆمە لە هەرێمی کوردستان، بەرامبەری UN، بەرامبەر دۆستان، بەرامبەر هەموو کەسێک ئەو کاتە بزانین کە هەرێمی کوردستان ینی مولتەزمە بە دەستوور. بۆیە گفتوگۆ دەکەین، بۆیە دەمانەوێت بگەینە ینی تەفاهمی مشتەراک. خۆ جەنابت دەزانیت لە بودجەی 2019 ینی پەسەند کرا و
اوی پیویست بو هرمی کردستان التزامی پیوا کرد. ایستا دیانوی هر همو ملفی نوت و همو برمیل نوتیگ به همو شویک لدستی هرمی کردستان در بینن و اوشتش مخالفی دستوره، مخالفی ماده 111، مخالفی ماده 112. اینجا که ایما لگفتوگو لگل اوان دکین، یعنی براستی وابزانم اوان اصلا یعنی اهتمامش به دستور ناکن، خو اصلا اوان دینوی دستورش تعدیل بکن جناب دزانیت. یعنی اینجا اویا بابت اکدامینیتن، یعنی بابت اکدامینیت لسر باردوخ سیاسی، خو همو براسی اکانش همو یعنی یک ریزنین استا اوان تقریبا دابش بوین لسر دو بوچون، یعنی بوچون اکا یکا پیان باشه، یعنی لگل هرمی کردستان بگن را کوتن که بو هر دو لاین یعنی سودمند بیتن، بوچونی لاینی که دیکش اوه که یک دیناریش ننیرم بو هرمی کردستان. باشه، کم لبوچونه کن لگل اوه لگل هرمی کردستان رایگ بکون، کم یعن لگل اوان که لگل هرمی کردستان رایگ نکون، کم لاینیش یعن؟ یعنی باشتر باس نکم، چون که براستی اوانه رنگ یعنی کاری گری لسر یکتر دکن دزانه، جناب دزانید مسئله حل بجاردنی پیش وقته هیا، مسئله زورشتی دیکه هیا، من پیم باش نیم، من باز بکم چکا پرلمانتارم و جایگیری سروکی فراکسیونی پارتیم نموی رأی که سیاسی پیش وقته بدم، بلام یعنی نیوی لینی سیاسی شیعی تفهمی وضعی حریمی کردستان دکن و دیانوی یعنی لگل هریمی کردستان بگنه ریکوتن، بلام پیان باشه همو شیعه با یک بوچون بین ناو پرلمان بو اوی یعنی بو اوی یعنی تأثیر لگل لسر یک دینه کن بو مسئله هل بجاردن. باش، پیتان وایا که پروژه اصای بودجه با سال 2021 همان چارنو سیاسای قرضی هبیت بزورینه و ببه برجداری کرد تیپارینن؟ ایمه تا استا امید من هیا که نخیر و نابیتن. خوشبختانش یعنی تفاهمی که کردستانی هیا لسر اما یعنی تا استا پارتی ویکیتی و هر وها لیستی هی و همو یعن پیکا و یعنی لگل اون که هر دو برگی یعنی دو یازده چون لپروژه بودجه ده هاتو و که خوی تی پارید و هیچ لاینی که نرازی بونی خوی در نبری و بلام رنگ یعنی جداکاری یا خود بیرو بوچونی جدا جدا هبیتن لسر اوی که اگر او دقانه تی نپرین اوی استحی لنا و بود جدا که پیشتر حکومتی حریم لگل حکومتی کازمی یعنی تفاهمی لسر کردیا و چسبین راوا رنگ هندک یعنی لاین هبن پیان باش بی اپشنی دیگه یعنی طرح بکن لوانش هندی لاینی کردیش هن او بوچنان باشه چه جور اپشنه که اک باشار او اپشنانه چین؟ او اپشنانه او اکا بونمونه یعنی اگر حکومتی حریم و بغدا پیک نهاتن اول سر اساسی پارزگا کن بگن ریکوتن که من متأکدم که يعني نك قابلي قبول كردنيا و نا دستوريشا بلكو حتى بغداش بي رازي نابي كواتوان ديانمي وكو پارز غام عمل لغال هريمي كردستان ابكن خوي لأساس دا اصلا نباوريان با ما بست كي يعني بغدا ياخد هندي لاني كردستاني نانا ما بستم لبغدا خوی بغداد جناب دزانید یعنی او پیشی یعنی دوای 16 اکتبر هرمی کردستان کوتو تجر ابلوقی آبوری تند و بوچون هبو که جناب دزانید حتی هندی بوچونی زور تند رو هبو که با هیز بین منافذی حدودی بگرن و دست بسر بیره نوتیش بگرن که بداخوا یعنی او بوچونه هبو بلام يعني للاين جماري كي كملة عندي اندام برلمان عندي بوچوني سياسي او هاش هبوة كاو هموي معناي چيا كا نبر وايان بدستور هيو نبا ما دي صدو چلو نبا وي كا هريمي كردستان هريمي كي فدرالية جياوازة و پارزگان نية باشا اي للايني كردي هيا
وكو بارزغا ماونا لقال هرمي كردستانا بكريت لقال أمبو شوني بيت هندي لاني كردي هندي لاري كردني كردي كردستاني بوچوني تايبتي خوي هي يعني إما يعني خو بهر حال إما يعني دبي اعتراف بوا بكين هندي لاني كردي هي بوچوني جيها لا لا أواني ديكا أوانا لجير كاريجري زختي جادة هندي بوچوني سياسي تايبتي بخويان مسألة موچا وكو وكو جورك لأن واندو كوان وكو جورا مزايدك أجر يعني لمن قبول بكان بو مسألة هل بجاردنا بو مسألة بوچوني سياسية أوانا يعني رنجا بيان وابيكا يتر بس بغدا موچي فرمان بران بنريد أوانا ديكا أوان دا جرقنية كأمش بيقومان يعني منطقينية أتو هرمي كردستان لروي دستوري هي هرمك يعني تشسبين راوا وهر مناقشة شي لسرنية دواي مسألة ملف النوت يعني حقي بغدانية كدواي أو بكاتن دست بسر همو ملفي نفض دا بقريتن براستي يعني بحش. يعني يكبو چون بو جناب بليم استاك هرم هندك يعني قريبست هي لقال هندك كومبانياي قوري جيهاني بيقومان أو كومبانيانا هر الأساس دا ببي دستور عراق أو قريبستانا لقال هرم إمزاين كردية چوكا هرم دولة نية جا وابزانم أما كافية بو أوي اگر هندك لايك هبن يعني شكيان هبت لقريب السكاني هرم بلام ام كومبانيا جيهانيانا مجازفة ناكن اگر بشتراسنا بن كا هرم لسر حقا وهرم ما في دستوري خويتي كا گری بست ساز بداتن لگل کاک باشه حتی مسیر پرسی کمپانیا که حال بجارنی پیش وقتا امرو کمیسیون پریس کنفرانسی چی هبو نونری نتوی گرتوکان لعراقیش تیاید بجدار بو بس دو دکری لوانه با من جده حال بجارنی پیش وقتا دو بخریت پیتوی امسال حال بجارنی بکریت لعراقا والله اگر من پرلمانتر نبو اما زیاد رنگم بنتوانی با يعني أزادانا تر بلامي أو بسيارة بدم بلام من بيم وايا هر البجاردن يعني أم دورية تواب دبيد ب بشوي كياساي وانتخابات لا يعني بشوي كسروشي دكريت يعني اشتيك نابيد بناوي بنريت هالبجاردني بيش وقتها چونك هيك يعني فراكسيوني كي سياسي يعني راي نجي عنده وكا آمادة برلمان حل بكاتنو براو حلب جاردنی پیش وقتا بچونو کمیسیونش اوانده آمده باشین نیه براستی بو ام پروسه گوره یا و بابت اکی دیگه شایه که رنگ پروژه یاسای که بیتن یعنی پیشنیار پروژه یاسای که بیت بو اوی حلب جاردنی انجومنی پارزگا کانیش بکریتن هاوکات یعنی لگل هی انجومنی نو نران براستيش وضع سياسي عراق وضع آبوري يعني هي أولية كزور ساخلن بي وهيج كشيك ما نبي تانيا أولية كهلب جاردن بكينو بيش بركي سياسي بكين لسركي باشتر خزمتي خلكي عراق دكاتن عراق برا لكشي سياسي وآبوري وأمني يعني إما كواتا بيتانواني برلمان خوي هلب جاردن كواتا كات هلب جاردن امن پیمانیه یعنی برواش ناکم چونکه زور استحقاقاتی تر لبردم پرلمان هیا پروژه یاسای محکمه اتحادیه هنده پروژه دیکش هب پیوسته با یعنی داهات اکان و با عدالتی کمالایتی زور شدی دیکش لپیشه و توافق سیاسیش نیه بو اوی که چون با چشی و یک پیش وقتا حل بجاردن بکرید که پیشی او دبی پرلمان حل ببیتن همویشی لسر او راوستا و که یعنی خویندنوی هر لاینک بو انجامکانی پیش وقتای حل بجاردن پیش وقتا کان چیا باش کک باشار تا چون گرینگا سرکوزیرانی عراق پالپشت چی پرلمانی هبه فراکسیون چی پرلمانی هبه بو اوی پالپشتی سرک وزیران بکات. بونمونه عادل عبدالمهدی که البته در کس جیره چیوای نبود لیو پارلمانه هیچ فракسیونی چی نبود. هی خوی به تایبت بی بخوی. اما چهار نوسی بود.
ئەوی مستەفا کازمش ئێستا لەوانەیە حەزی بەوە هەبێت کە لەگەڵ هەرێمی کوردستان ڕێک بکەوێت، بەڵام لایەنە سیاسیەکان فشاری لەسەر دەکەن بۆی ڕێک نەکەون و لە نێو پەرلەمانەوە خۆی دەرباس نەبێت. تا چەند گرینگە لە هەڵبژاردنی داهاتووە ئەگەر کرا سەرۆک وەزیران فراکسیۆنێکی هەبێتن لە نێو پەرلەمانی عێراق؟ ئێستا بەڕاستی یعنی بەداخەوە سیستەمێکی پەرلەمانی ساخلەمان نییە و بەداخەوە هەموو بڕیارە گرنگەکانیش بە شێوەی زۆرینەی ئەژمارەیی زۆرینەی عەدەدی تێئەپەڕێنن و نمونەش زۆرە جەنابتان دەزانن. یاسای هەرە گرنگ هەیە کە پەیوەستی هەیە بە قوتی خەلک، بە ئەمنیەتی خەلک، تێپەری بە زۆرینەی برایانی شیعە بەبێ ئەوەی هەردوو پێکاتەی کورد و سنە یعنی لە بەرچاو بگرن. و ئەو نمونەش تا ئێستاش هەیە و بەردەوامە تاکو گەیشتینە ئەوەی کە قانونی ئەوەی عزیمالیش تێپەری لەسەر حسابی مافی خەلکی کوردستان. اینجا ئەو سیستەمەی جەنابت یعنی باز دەکاتن بەڕاستی زەعیفە، لاوازە، بە ناتوانین ئێستا خوێندنەوەیەکی وردی بۆ بکەین. ئەوە لەسەر ئەوە دەمینێتن یعنی لایەنە شیعیەکان برا شیعەکان چەند ئەتوانن یعنی نلێوان خۆیاندا کێبەرکیەکە یەکلا بکەن. ئەوەی ئێستا هەیە کە بە شێوەیەکی ئاشکرا تەیاری سەدری دەیانەوێ یعنی سەرۆکایەتی وەزیران وەربگرن، بەڵام ئەوان بە تەنیا ناتوانن یعنی پێویستیان بە کوردیش هەیە و پێویستیان بە سنەش هەیە. سوپاس بۆ بەڕێز بە شارکیکی ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی پارتی کە لە دهۆکەوە لەگەڵمان بووی ببوورە. بە سەرچاوە.